ئەزان و خۆشویستانم کاتتان باش فەرمون لەگەڵ گەشتێکی دیکە بەنێو چەند ئەکاونت و پەیج و گروپێکی فەیسبووکدا کە گزارش لە کار و چالاکی و بانگەشەی سەرۆک و کاندیدانی لیستی ژمارە 266 هێشێتی نیشتیمانی کوردستان دەکات لە کەرکووک. سەرەتاش بە چەند وێنێکی سەرۆکی لیستی 266 هێشێتی نیشتیمانی کوردستان دەست پێدەکەین کە پارێزگاری کەرکووک دکتۆر نەجمەدینە. هەروەها لەو چوارچێوێشدا کۆمێنتێکی زۆر بە مەبەستی پاڵپشتی دەربڕین و پشتیوانی بۆ جەنابیان بە زمانی کوردی و عەرەبی و تورکمانی هاتووە. هەر بۆیە ڕۆژانە لە چوارچێوەی کۆمێنتەکاندا دوو کۆمێنتی واتە دارەخەین ڕوو کە بۆ وێنەکانی کاندیدی ژمارە یەکی لیستی سەوز لە کەرکووک نووسراوە. لەناو کۆمێنتەکاندا ئاوێسار خان ئەڵێت ئاسمانی کەرکووک تاریک و تۆن بوو، ئەستێرا هەڵات ڕوونی کردەوە. دکتۆر نەجمەدین وەک فریاد ڕەسێ ئێمەی بە خەندە ئاشنا کردەوە. هەموو بینیمان چاکی و دڵسۆزیت، ئەمەکم بۆ تۆ نەبێت بۆچێ، تۆ پارێزەری سەربەرزم کە وادەنگم بۆ تۆیە. بنیادنانەوە با لە تۆ فێربن، تۆ بووی بە ڕەمزێ بۆ ئاوادانی، تۆمان قوبوڵە پارێزگارمان بیت ئەی دکتۆرەکەی مام تاڵەبانی. هەروەها سوفیان ئەلتایی لە کۆمێنتێکدا دەڵێت پێویستە دکتۆر نەجمەدین کاندید بکرێت بۆ پۆستی سەروەزیرانی عێراق، چونکە لە وێنەی نییە، بەڕاستی عێراقیە و هیچ جیاوازیەک ناکات لە نێو پێکهاتەکانی کەرکووک. ئاڵا تاڵەبانی کاندیدی ژمارە دووی لیستی 266 هێشێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک چەند وێنە و پۆسترێکی بڵاوکراوەتەوە لە پەیجی تایبەتی خۆی کە زۆش و خرۆش و پاڵپشتی جەماوەردەر دەخەن بۆ لیستی سەوز و کاندیدی ژمارە دوو. هەر لەسەر ئەو وێنانە چەند کۆمێنتێک نووسراوە. لەوانە سامان عومەر دەڵێت سڵاو لە شێرەژنەکەی کەرکووک، ئاڵا تاڵەبانی ئینشاڵا دووبارە دەبیت تا جێی متمانەی خەڵک، دەنگم هەر بۆ تۆیە. هەروەها شۆڕش بورایی دەڵێت خوشکی زۆر عزیز و گەورەم لە ئێستاوە سڵاوی سەرکەوتنت لێبێ. بەڕاستی بەڕێزی نمونەی پێشەنگی لە نوێنەرایەتی کردنی ڕەگەزی مینە و کورد و یەکێتی و کەرکووکیە سەربەرزەکانم. خوای گەورە دەست بە تەمەن و لەش ساغی و سەرکەوتنەکانتەوە بگرێ و پشتیوانی خۆشەویستی و ڕێزی منت پێشکەش بێت. بەو هەموو پاشی و دڵسۆزیەتەوە سەربەڵند و دڵشادم. هەژار عەدنان دەڵێت بە پشتیوانی خوا ئەم جارەش کەرکووک چاوەڕی خزمەتەکانی ئێوەمانانن خاتووالە جان، هەر سەرکەوتوو بیت شۆڕەژنەکەی قودسەکەی مامە جان. هەروەها بەناز عومەر دەڵێت بە هیوای سەرکەوتن بۆ خات و ئاڵا تاڵەبانی بەڕاستی ژنێکی سەرکەوتوو بووە لە ڕابردوودا و هەروەها جێگەی شانەزیمانە وەک ئافرەتێک کە لە پەرلەمانی عێراق ڕۆڵ و پێگەی دیار بووە. نەبەز نادریش دەڵێت تەمەندرێژ و سەرکەوتوو بیت، هیوادارم هەر بەردەوام بیت لە کارە جوانەکان. هەروەها لە چەند لاپەڕێکی فەیسبووکدا چەند وێنێکی تایبەت بە محەممەد عوسمان عەزیز کاندیدی ژمارە 3 لە لیستی 266 هێشێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک بڵاوکراوەتەوە و
چندین لایک و کامنتی با هاتوا للاین هوا دارن و لاینگرانی با پال پشتی کردنی کندی دی جمعه سی لیستی 266 چیتی نشتیمانی کروسان باید چند کامنتی که خیلی رو زینب شوانی دلید هر چند منی چیتی نیم بلاموتین راستکان پیوسته که که همه سور دو شیوانی زیادر لده زر و سختی وریندر کراوا لپناو کرده اتی با هیوای اوی سرکوتو بیتو بچیت پرلمانو با گفتارو با کردارکانی کردو با تایبت کر کوچکان خدمت کرد هر وها محمد زندی دلید دنگ من هر بوتوی سرکوتو بیت ساو من لره سوز نیشانه من کرکوک هاو دنگ من هر وها هاولاتیک بنای سلمان کومنتی بو کاندیدی جمعه سی لیستی ساوز نوسی و دلید پیجمرگو کاندیدی به هیس حلوکی ماما کاک حمسور پشتیوان و پشتیری من لروجی دنگ دن بو هم پیجمرگو ورز دوپا دکینا هر وها کومنتی چی تریش بو کاندیدی جمعه سی هتوه که دلید بعدنگت بو حمسور بید بو پارتیزانی ریدور بید حلوی سوره لسر پیه پیامی کرکوچی پیو وجدانی خود اسوده بگه دنگت بده بو جمعه سی دکتر عمر نجمدین این جزباری کاندیدی جمعه چوار لیستی 266 چیتی نشتیمانی کردوسان لکرکوگ لاکاونتی تایبت بخویده چنوی نو پوستری چی بلاو کراوتو هروا هوادارانی کاندیدی جمعه چوار چن کومنتی چن بمبستی پال پشتی کردن نوسی و لوانش زعفر زدیق دلید هیوای سرکوتن با دکتر عمر هروا محمد زنگان دلید بنیازی خوا خو موهمو اندامانی خزانکم دنگ با دکتر عمر دادین چون که کرکوگ پیویستی با کاندیدی لو جوره هروا سعید جباری دلید انشالله با پشتیوانی خودا ریبری دنگه نری ایمش پشتیوانتی هر وحالا چن کومنتی چی ترده که بزمانی عربی و کردی با کاندیدی جمعه چوار للیستی 266 شیطی نشتیمانی کردوستان هاتوا گرمو گوریو پشتیوانی چی زوری هوا دارنی کاندیدی جمعه چواری پیو دیارو به همو شوک دلنیایی خوان لطالاشی و رازگوی دکتر عمر اینجا زباری دو پاد دکنوا بچونه پرلمانی بینرانی برایز استاج لبرگی فوتو ستوری چنوینه که لچن اکاونت و گروپ و پیج یک دابلاو کراوتا و دخین برچای برستن که گزارشتن لپال پشتی کردن با لیست سوزکی 266 چیتی نشتیمانی کردوسان لکرکوک با پرلمانی عراق
گشتیم جاری بانگشی هلبجارد من لفیسبوک با کتاگشت شادو کامران.